21 ساڵ لەمەوبەر و لە دەی تەمووزی 2003 مامۆستا عەلی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی و سێ ئەندامی سەرکردایەتی و وەفدێکی هاوڕێی و ژمارەیەک لە پێشمەرگەکانی دەستەی پارێزگاری لەلایەن هێزێکی گەورەی ئەمریکاوە لەسەر ڕێگەی سلێمانی دوکان بە شێوەیەکی غافڵگیرانە دەستگیرکران. ئەم ڕەفتارەی هێزەکانی ئەمریکا لە کاتێکدا بوو، مامۆستا عەلی باپیر و هاوەڵانی بە ڕێگەوە بوون بۆ کۆبوونەوەیەک کە بڕیار بوو لەسەر بانگێشتی ئەمریکییەکان خۆیان لە هاوینەهەواری دوکان ساز بکرێ، بەڵام لە پێشهاتێکی بەدەر لە هەموو عورفێکی سیاسی و دیبلۆماسی، میواندارییەکە گۆڕا بۆ پیلان و بۆسەی سەربازی. مامۆستا عەلی باپیر 22 مانگ و ئەندامانی سەرکردایەتیش نزیکەی ساڵێک لە زیندانی ئەمریکییەکاندا مانەوە. بە درێژایی ماوەی زیندانیشیان وێڕای پیادەکردنی دەیان شێوازی لێکۆڵینەوە و گوشاری جەستەیی و دەروونی، بەڵام نە ئەمیری کۆمەڵی ئیسلامی و نە ئەندامانی سەرکردایەتی بچووکترین سازشیان لە بیروڕای سیاسی و ئایینی خۆیان نەکرد و هیچ کام لەو تۆمەتانەشیان بەسەردا ساغ نەبووەوە کە بە ناڕەوا بۆیان هەڵبەسترابوو. دەستگیرکردنی ئەمیری کۆمەڵی ئیسلامی و هاوەڵانی و هێشتنەوەی مامۆستا عەلی باپیر لە زیندانەکانی ئەمریکا بۆ زیاتر لە 22 مانگ، ئەڵقەیەکی دیکەی ئەو غەدر و پیلانگێڕیانە بوو کە هەر لە سەرەتای جەنگی ئەمریکاوە دژ بە کۆمەڵی ئیسلامی ئەو کات پیادە دەکرا. کە خۆیان بینیەوە لە بۆردومانی بارەگاکانی لە ناوچەی هەورامان، شەهیدکردنی مامۆستا عەبدوڵای قەسرێ، دەستگیرکردنی مامۆستا عەلی باپیر، شاڵاوی دەستگیرکردنی ئەندام و لایەنگرانی کۆمەڵ لە پایزی 2003. ئامانج لەم پیلانگێڕییە دوورخستنەوەی کۆمەڵی ئیسلامی بوو لە گۆڕەپانی سیاسی و ناساندنی وەک حیزبێکی دوور لە جەماوەری کوردستان. بەڵام کۆمەڵ وەک حیزبێک کە کاری جەماوەری و بەشداری سیاسی وەک پرەنسیپ تەبەنی کردبوو، هەموو ئەم قۆناغە سەختانەی تێپەڕاند و توانی بە زوویی هەستێتەوە. تەنانەت تەنیا ساڵێک دوای هەموو ئەو ڕووداوانە، کۆمەڵ بەشداری لە هەڵبژاردنی ڕێکخراوەکانی قوتابیاندا کرد و نوێنەرەکانی قوتابیانی کۆمەڵ متمانەی بەرفراوانیان لە نێو توێژی قوتابیاندا بەدەست هێنا. نزیکەی دوو ساڵیش دوای ئەو ڕووداوانە، کۆمەڵ بەشداری لە هەردوو هەڵبژاردنی پەرلەمانی کوردستان و ئەنجوومەنی نوێنەرانی عێراقدا کرد و توانی لە هەردوو پرۆسەکەدا ئەنجامی گەورە بەدەست بێنێت و وەک یەکێک لە حزبە سەرەکیەکانی هەرێمی کوردستان دەربکەوێت.